گیاکە زێدە بستریە نها بێ ساعتێ تەم کولیل کادەیە ئەو خۆشکاتیاویشی گەلێکی گرنگە گەلە خۆشکەژی ئەف گیاک لە هەموو عەردا چێ نابێ لە عەردا نێزیکی ئاوا بێ و لە نزیکی گوندا ولو میزگهێ گوندا بێ ئاوا گوندا بسەردە هەرێ گەنالدا لێ دەرێچێت بێ ئەف گیاک ناوێوی گیایی ستری مشکە گەلێکی بستریە ستریەکی گەلکی دژوار پێوە هەیە ولو زێدە سیڤرینە توژن زێدەوە کە سرێ دەرزیانە ستریەوی ناوێوی ستری مشکە سەبەبێک و ناوی ستری مشکە ناوێخوا ئەف ناوژێ بە سەبەبێکی بخۆرەتێنێ ئانژی ملەتا ئەف ناو هالولێکیە زمانێ بەرێ خەلکێ دەخلێ خۆی مونەتێ خۆشبستانە تێخستنە کووارەدا دو کووارەدەت بەشارتن بجا کووار حەری بوو ji heriyê kuwar çêkirî bû êdî mişka binê kuwara qulor dikir zadê gundiya dixwar gundiya binê kuwarê xwe tu jî ji vê stirî mişkê dikirin mişka newêrî bû di navê re derbas bibe û ev nav sebebê vê yekê lê hate kirin belkî li welatina xerîb ev nav guhertî bin feqet welatê me botanê da li bafê özellikle navê vî giyakê bi vî sebebî stirî mişk bû